دووەم ڕۆژی جەژنە و دیمەنەکان ڕۆخی ڕووباری سیروان. مناڵ لە ئاودا جۆلانە دەکات و دایک و باوکەکانیش بە بەلەم بەسەر ئاوەکەدا دێن و دەڕۆن. هاوڵاتییەکیش دەڵێت شوێنی مانەوەی شەوانەش ئامادە کراوە، بۆیە تا بەرەبەیان خەڵک دەمێنێتەوە. هۆکاری ئەوەیە جەوێکی فێنک و خۆشی هەیە لەسەر ڕووباری سیروان شوێنێکی خۆش کراوە یعنی شوێن دابین کراوە بۆ یاریکردنی مناڵ لە ناو ئاوەکە یعنی کێشیان نییە سەلامەتن شوێنی مانەوەی شەوان هەیە لێرە ینی لە زۆربەی شوێنە گەشتیارەکان لەوانەیە ئەو شتە نەبێ بەڵام لای ئێمە هەیە شوێنی مانەوەی شەوان هەیە خانوو هەیە کابینە هەیە ینی شوێنەکە هەم بۆ عایلە ئیسراحەتەکە شوێنێکی ئیسراحەتە هیچ کێشەیەکیان نییە لەگەڵێ. هاوڵاتیەکی دانیشتووی کفری سەدان کیلۆمەتری بڕیوە و هاتووەتە سەیرانگای ژاڵەناو لە دەربەنیخان، دەڵێت، بەهۆی فێنکی و دڵڕفێنییەوە پشووی دووەم ڕۆژی جەژنی پیرۆزی قوربان بڕیارماندا بێینە ژاڵەناو. ئەم مەتیقە شوێنێکی فێنک و خۆشە لەبەر ئاوەکەی، ئاوەکەی سارد و خۆشە و سازگارە و شوێنەکەشی شوێنێ خۆشە، بالحەق شوێنێ خۆشیان کردە بۆ ئیرا، ئیشێ جوانیان کردە، دەست خۆشیان لێکەم، هیوادارم پەرەی پێ بدەن ئیشەڵا. دەربەنیخان دەکەوێتە باکووری گەرمیان و باشووری سلێمانی و دوو بەنداوی هەیە و سەیرانگاکانی بێلولە و سەرتەک و ژاڵەناو و شەمێران ناوبانگی باشیان پێ بەخشیوە. ئەم جەژنە بەهۆی زۆری گەشتیارانەوە هەموو گەشتیاران لە دەربەنیخان شوێنیان نەبوویەوە. بەشێکیان ڕوویان لە هەڵەبجە و سلێمانی کرد. ڕێبین محەمەد، شارپرێس، ژاڵەناو.